بیستمین روژی مانگی ششی هەموو ساڵێک لەلایەن نەتەوە یەکگرتوەکانەوە بە ڕۆژی جیهانی پەنابەران و ئاوارەکان دیاریکراوە. ڕۆژنامە نووسانی دەڤەری گەرمیان نایشارنەوە کە لە هەرێمی کوردستان هەمیشە پێشوازی گەرم لە ئاوارە و پەنابەران کراوە. هاوکات ئاماژە بەوە دەکەن کە پێویستە کورد زامی سەختی ڕابردوی خۆی لەبیر بێ و هەمیشە باوەشی کراوە بێ بۆ پێشوازی کردن لە ئاوارە و پەنابەران. خۆی بۆ خۆی پێشوازی کردنی گەرمی حکوومەت یاریمی کوردستان لە هاتنی ئەو ژمارە زۆرەی ئاوارە و بەتایبەتی هاوڵاتیان یاریمی کوردستان ئەوە ئاسەلمێنێ کە ڕێزێکی زۆر لە ئەو خێزان ئاوارە نکراون کە لە ناوچەکانی خوار و ناوەڕاست عێراق و پەنابەران هاتوونەتە هەرێمی کوردستان. ئەوەی کە پێویستە زیاتر هاوکاریان بکرێت و دەستی هاوکاریان بۆ درێژکرێت، چونکە سەردەمانێک گەلی کوردیش بۆ شێوە بووە، بۆیە لە ڕوانگەی ئەو زام و لە ڕوانگەی و ناڕەحەتیانی کە خۆی بینێتی پێویستە سەری ئەو ئاوارەوە و پەنابەرانە بکات و هاوکاریان بکات. لە سنووری ئیداریی گەرمیان لە ئێستادا دوو کەمپی تایبەت باوارەکان بوونی هەیە بەڕێوەبەرانی ئەو کەمپانە نایشارنەوە کە کەمپی ئاوارەکان کێشەی کارەبا و کێشەی خۆراکیان هەیە. ئەوەی لای ئێمەدا پێویست بێت بۆ ئاوارانە تەنها کێشەی کارەبامان هەیە. باڵێ دەبەرەوە لەسەر سیستەمی لادیەکانە و مۆلیدەشمان نیە تا ئێستا تر ئەو فترایی کە کارەبا نیە ژیان و گوزەرانیان تۆزی زەحمەتە بێت. تەنها کێشەی سەرەکی ئاوارەکان تەنها خۆراکە. بەڵێ وڵات لە مانگا زۆر باشە، لە مانگا تاوەکو ئێستا سێ جار دابینی کراوە، یەک جاری لایەن وەزارەت ئیجرۆ و موهەجرینەوە، جارێکیش لە ئەکتت ئەوە مانگانە بۆیان دێنیە، ئەوەکەی تریشی لەلایەن اینەوە بوو منەزەمەی مووادەرون بوو. بەهۆی حکمی ڕژێمە یەکلەدوایەکەکانی عێراق کە ڕژێمی دیکتاتۆری بوون، هاوکات بە هۆکاری سەرهەڵدانی گروپە تونڕەوەکان لە خۆناغە جیاوازەکانی پاش ڕوخانی ڕژێمی بەعس ڕەنگە ئاوارە بوون و جێهێشتنی ماڵ و حاڵ بەشێک بێت لە مێژووی هاوڵاتیانی عێراق و کوردانی ناوچە دابڕاوەکانی هەرێمی کوردستان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.